حزب ولایەنا سیاسیەکانی کوردستان بۆ چوونی جیاوازیان هەیە سەبارەت بە پەیامەکەی سەرۆکی هەرێم کە تێیدا باز لە مەترسی سەرهەڵدانی شەڕی ناوخۆ دەکات کۆمەڵی ئیسلامیش دەڵێت پەیامەکەی بارزانی ناڕوونی پێوە دیارە و مەترسی و دڵڕاوکێ لە ناو خەڵکدا دروست دەکات ئێمە پێمان وایە ئەو پەیامەی کاک مەسعود بارزانی دەبوو لە کۆبوونەوەیەکی پێنج لایەنە سیاسیەکە لەگەڵ حزبە سیاسیەکان ئەوەی مەبەستێتی لێی بخاتە ڕوو چونکە پێم وایە ناڕوونیەک بە پەیامەکەوە دیارە و دڵڕاوکێک لای هاوڵاتیانی کوردستان دروست دەکا و مەترسی دروست دەکا مەسعود بارزانی لە پەیامەکەیدا ڕاگەیاندووە جێگەی داخە بۆ دژایەتیکردنی گەلی کوردستان شێوازێکی نوێی ناپاکی دەرکەوتووە کە لە ڕێگەی جۆراوجۆر و بەلێدوان و نووسین بانگەشە بۆ شەڕی ناوخۆ دەکرێت ئەندامێکی سەرکردایەتیەکێتیش پێچەوانەی پەیامەکەی بارزانی دەڵێت مەترسی سەرهەڵدانی شەڕی ناوخۆ لە کوردستان نابینرێت مەترسیش وا لەبەردەمان نییە کە ئەگەرەکانی تووتیژیە گرژی لە بینی هێز سیاسەکانی ناو کوردستانە کارشتێکی واقعی و بینراو وتەبێژی ئەنجومەنی سەرکردایەتی پارتی لە سلێمانی دەڵێت دەبێت پەیامەکەی بارزانی بە حیزبی نەکرێت و پەیامەکە پەیوەندی بە یەکڕێزی نیشتیمانیەوە هەیە هیوادارم پەیامەکەی بارزانی باقلێکی حیزبی خوێندنەوەی بۆ نەکرێت یاخود بە چاوەی چاویلگەی حیزب نەخوێنرێتەوە یانی کوردانە خوێندنەوەیەکی بۆ بکرێت پەیامەکەی بارزانی ئەتوانی بڵێن دوو خاڵی سەرەکی لە خۆ گرێگەر یعنی خوێندنەوەیەکی سیاسی بۆ بکەن یەکێک بۆ بیرخستنەوە دووەم هۆشارکردنەوە بۆ بیرخستنەوە بۆ مانایی بە درێژایی مێژوو لە کۆی شەڕەگەورەکانە یاخود گەمە گەورەکانە فاکتەری سەرەکی شکستی کورد کە لە گەمەکە بە دۆڕاوی چووەتە دەرەوە ناوخۆ بوو یعنی فاکتەری ناوخۆیی بووە کە ناوخۆمانە ناتەبا بووین بارزانی لێرە بیرخستنەوەیەکمان دەخات وەک مێژوو کە یعنی ناوچەکە بە هەلومەرجێکی هەستیارە تێپەڕێ بۆ پێویست ئێمەش بۆ مێژوو بگەڕێنەوە کە باجمان تەنا سەر ناتەبای ماڵی خۆمانداوە خاڵێتی هۆشیارکردنەوەی هۆش ئەمە هیچ پەیوەندی بە مانەوەی بارزانی نییە یعنی ئەو داوای کردووە یەک ڕێزی ماڵی کورد پارێزین ناوچەکە ژانێ گرێ بۆ لە دایکبوونێکی نوێ کورد نایەوە دەستکەوتەکانی لەبار بچێت لەو لە دایکبوونەوە تەنها ئامانجی بارزانی ئەوەی هیچ تر نییە هەرچی بزوتنەوەی گۆڕانیشە دەڵێن لە مەبەست و پەیامەکەی سەرۆکی هەرێم تێناگەن بارزانی لە درێژەی پەیامەکەیدا داوا لە پەرلەمان و داواکاری گشتی دەکات ڕێوشوێنی گونجاو بگرنەبەر بەرامبەر ئەو ڕەوتە نیشتیمانیە مەترسیدارە و چارەسەرێکی یاسایی و ڕەسمی بۆ بدۆزنەوە چاودێرانی سیاسیش پێیان وایە پەیامەکەی مەسعود بارزانی ئاڵۆزی و ناڕوونی پێوە دیارە و هەروەک کاردانەوەی لە شەقامی کوردیش دروست کردووە هاوکات حیزبەکانیش لە لای خۆیانەوە داوای پەیامێکی دیکەی سەرۆکێرم دەکەن واگ ڕوونکردنەوە و دەرخستنی مەبەستی ڕوونی بارزانی لە بارودۆخەکە سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام سلێمانی